کێ ئەحمەد شەرعی بەدیل گرتووە؟ ئەحمەد شەرع بەدیل گیراوە. کێ بەدیلی گرتووە؟ داوای چی لێ دەکەن؟ شەرع لە چۆن زیندانێکدایە؟ ئەحمەد شەرعی ئێستا و محەممەد جۆڵانی پێشتر بۆ تەدیلی تورکیا. ڕەنگە لە هەر کاتێکدا هێرش بۆ سەرهێزەکانی هەسەدا لە ناوچەکانی ئیداری خۆبەڕێوەبەری ئەنجام بدات و ناچاریشی بکەن با تۆندی دژی هەسەدە قسە بکات. ئەگەر چی لێدوانەکانی ئەم سەرۆک کۆمارە بەدیلگیراوە بەردەوام دژی هەسەدەیە، بەڵام کە لە دۆخی ئەو وڵاتە دەڕوانیت تێدەگەیت شەڕ لە بەرژەوەندی هیچ لایەنێکی سووریاتانە، نە هەسەدە و نە حکومەتی دیمەشق. تەنها کەس کە سوودمەندە لەو شەڕە تورکیا و گروپەکانێتی. Varsa da yani kaç kişi ve orada hani böyle bir silahlı güç mü bulunduruyor YPG? Yani biz burada bizim borumuz öter gibi bir şey yapmış mı? Benim bildiğim YPG daha evvel zaten biz Halep'ten çekildik diye açıklama yapmıştı. Halep'te askeri gücümüz yok demişti. Yani bilmiyorum bu çatışma kimler arasında oluyor. Orada zaten YPG biz oradan çekildik demişti. ئەمە ئاڵب ئارسلان کویتوڵە بانکخوازێکی تورکیایە، وەک شیکردنەوە چەندین نهێنی ئاشکرا دەکات. ئێستا شەر بە فشارەکانی تورکیا شەرع شەڕێکی نوێی هێناوەتە بەر دەرگای کورد لە دێر حافر کە کۆتا خاڵی ژێردەستی هەسەدەیە. بە ئاڕاستەی حەڵەب تورکیا لە ڕێی ئەسعەد شەیبانی وەزیری دەرەوەی سووریا شەرعی دیل کردووە بە شێوەیەک بڕیارە گرنگەکانی حکومەتی دیمەشق لە دەستی شەیبانیدایە و شەرع زۆرتر بە ڕوا سیمبولیەکەی دەسەڵاتی وڵاتەکەی ناسراوە. ئەم کەسەش کەسایەتێکی زۆر نزیکە لە سەرۆک کۆماری تورکیاوە و هەموو ڕێنماییەکانی جێبەجێ دەکات.